لەگەڵ هاتنی وەرزی زستان و بارینی بەفر لە ناوچە شاخاوییەکانی سۆران، گەشتیارێکی زۆر لە ناوخۆی هەرێم و عێراقەوە سەردانی ناوچە بەفرینەکانی دەڤەرەکە دەکەن. گەشتیاران بۆ بەسەربردنی کاتێکی خۆش هاتوونەتە چیای حەسەن بەگ لە قەزای سۆران و وێنەی یادگاری و شەڕە تۆپەڵە بەفر دەکەن. پێمان باش بوو ئەمڕۆ جومعە بوو پشووێک وەرگرین سەردانی ئەم شوێنە بکەین و کاتێکی خۆشمان بەسەر بوو بەڵام جادەکە بەستێتی باشتر وایە کە لایەنی پەیوەندیدار پێش ئەوەی کە خەڵک دەست بە گەشت بکە بەیانیان زوو ڕێگەکە چاکەن چکە جادەکە خز باتین چەند ماوەیەکی باش ڕاوەستاینە تا تۆزێ خۆر گەرمی کرد زیاتر بەفرەکە بوو چکە ئێمە لە هەولێر ئێمە لە هەولێرین یعنی تقریبا لە 2002 وابزان بەفر نەباری ناوەڵە حەزم لێ نییە بەس ئەوە لەبەر ئێوە دەستم گیراوە ئێمە ئەوڕۆ لەگەڵ هاوڕێیان لە شاری هەولێرەوە ڕاهاتوین لە ڕێگادا سەرمان لە گەلی و زوندیان و بێ خاڵداوە لەسەر ڕێگە و خۆشمان هاتین بۆ دەڤەری سیدەکان چای عەسەمبەگ بەڕاستی بەفرێکی زۆر باریوە شوێنێکی زۆر خۆشە شوێنێکی گەشتیاریە قەرەباڵغیشە زۆر خەڵک لە هەم شوێنێک و هاتوو بۆ ئەم ناوچەیە ساڵانە لێرە بەفرێکی زۆر دەبارێ شوێنێکی گەشتیاری زۆر خۆشە هەموو خەڵک دەتوانێت سەردانی بکە. بەهۆی ئەوەی گەشتیار دێت تێرە شوێنێکی برێن گەشتیاریە و سیاعیە شاخاویە زۆر بەفری لێ دەباری چکە لە منتیقەی برێن عربان بەفر شتیوە ناباری کەمە زۆر بە دەگمەن دەباری بەهۆیەوە گەشتیارێکی زۆر وردو شوێنانە دەکە ڕۆژانە. والله احنا جايين من الموصل نجيب سياح يعني احنا شركات سياحة نجيب سياحة هنا لان مثلا بالموصل ببغداد ماكو ثلج هنا الثلج اجواء حلوة الناس هاي متونسة هاي شوفت مثل ما تشوفون يعني. بەپێی ئاماری گەشتوگوزاری سۆران لە ماوەی مانگی ڕابردوو 30 هەزار گەشتیار سەردانی ناوچە گەشتیارییەکانی دەڤەرەکەیان کردووە و پێشبینی دەکرێت گەشتیاری زستانە بەهۆی بارینی بەفر ڕوو لە بەرزبوونەوە بکات. و لەگەڵ هاتنی ئەم شەپۆلە بەفرەش کە لە شەوی ڕابردووەوە بەفرێکی زۆر لە ناوچە شاخاوەکانی سنووری دەڤەری سۆرانی گرتوتەوە ئەمە وای کردووە بەڕاستی لە ڕۆژانی داهاتوو گەشتارێکی زۆرتر بەرەو ناوچە گەشتوگوزارەکان بێتن و لە چەند ڕۆژی ڕابردووەوە تقریبا ماوەی مانگێک دەبێتن ڕۆژانە سەرووی 1000 بۆ 2500 گەشتیار لە ڕێگەی کۆمپانیا گەشتوگوزارەکانی باشوور و ناوەڕاستی عراقەوە بەرەو ناوچە گەشتوگوزارەکانی ئەم سنوورە گەشت دەکەن. ئەگەرچی دابەزینی بەهای دراوی عێراقی لە بەرامبەر دراوی بیانی کاریگەری لەسەر گرانبوونی کاڵاکان دروست کردووە، بەڵام بەرپرسانی گەشتوگوزاری هەرێم پێیان وایە دابەزینی بەهای دینار دەبێتە هۆی زیادبوونی گەشتیاری ناوخۆ، چونکە هاوڵاتیان بەهۆی بەرزبوونەوەی بەهای دراوی بیانییەوە کەمتر گەشتی دەرەوە دەکەن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.